یاخۆ بەخێر بێن. بابە تەواو بی مامۆستا. خودا عەفوت کە یاڕەبی. خودا خودای هەموو کەسەکە. ڕاستە. بەڕاستی نابی کەسێک ببیتە وەسیلە لە نێوانی خوا و عەبد. زۆر ڕاستە. هەموومان عەبدین. وایە. ئەمیش عەبدێکی بەسیتم بێ دەسەڵاتم. ڕاستە. تکایە کە دوعات کرد بەخۆت دوعای بکە و بەخۆشت لە خوای گەوەرە بپاڕێوە. مامۆستا خودا سەلامەت کا ئەو قسانەی ئەتوو کە دەیکەی هەمووی ڕاستە لەسەر سەر و سەر چاوی خۆمانی دادەنێین بەس ئەمە لۆی نەهاتینە تو دوعای لۆ بکەی ئەمە لۆی هاتینە قورعانی لەسەر براکەم بخینی بەکو ئەو خیندنی قورعانی دەبتە هۆکارەک دەبتە عیلاجەک دەبتە شیفایەک لەبۆ ئەو برایە. آمنت باللە بەڵام ئەگەر پرسیارێک بکەم عاجز نابن؟ نا نا مامۆستا ئەتو هەر پرسیارێکی بکەی بە چاوان. خوایە ڕازی بی یاڕەبی. ئەنگۆ خیندەوارەتان هەیە؟ وەڵاهی بەڵێ هەیتمان کونیتمان مامۆستا. بەداخەوە حەیف خیندەوارتان هەیە نازان قورئانی بخیندەوە. مامۆستا مرۆڤی وەک ئێمەمانان ئیمانمان ئەوەندە زەعیفە بەس لە کاتی لێقەومانا قورعان و خوامان بەبیر دێتەوە. بەداخەوە خوا هدایەتتان دا یاڕەبی. پێشتر خێر و خێراتێکی زۆرمان لۆ کردبوو، بەڵام بێ سوود بوو. ڕۆژ بە ڕۆژ بەهرۆز ئازاری زیاتر دەبوو. ئێستا لای ئەو مامۆستا بەڕێزەین، بزانین چ ڕێگایەکی باشمان پیشان دەدات. لە کۆتاییدا مامۆستا ڕازی بوو قورئانی پیرۆزی بەسەردا بخوێنێت. لا یکلف اللە نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین صدق اللە العظیم. یا عظیم یا خوا خێرت کریم. بنوسی مامۆستا. خوا جزای خێرت بداتەوە مامۆستا. ان شاء اللە دەبتە شفایەکی گەورە بۆتان. ان شاء اللە. ئامین مامۆستا ئامین. خوا شفا بدا یاڕەبی.